پێم بڵێ خەو بە چی وا بینی؟ خەو دکتۆر خەو نییە، ئەوانەی منیان بینم خەو نین. ڕاستین چۆن پێشتر ڕوویان نابوو، ئێستاش هەر ڕوێنەوە. لێ تێگەم کەواتە هەناسەیەکی قوڵ هەڵمژە و چەند ئەتوانی بۆم بگێڕەوە. هەرچەندێکت بۆ بگێڕمەوە هەردەگەمەوە سەرەوە ئەنجامێکی من کەسێکی ترسنۆکم، کەسێکم ناتوانم هاوکاریان بکەم، هەموو شتێک باوکم. لەبەر چاوما دایک مەکوژێ و سوکایەتی بە خوشکەکەمەوە کات، بەڵام من ناتوانم هیچ بکەم. بەڵام تۆ باشە زانی ئێستا نە تۆ لای باوکە ئەژیت و نە باوکی ئیشە دەستی ئەگاتە دایکت. ئەو شتانە هەمووی پێنج ساڵ لەمەوە پێش ڕوویان ناوە. تۆ ئێستا لە کات و شوێنێکی ترە ئەژیت، ئەوانە هیچی ڕاستی نین. ئەیکەوایە بۆ دوێنە شەو هەمان شت ڕوویایەوە. من 25 ساڵانم و لە سوچێکی ژوورەکە دانیشتووم. دایکم هاواری یارمەتیم لێ کات تا ڕزگاری بکەم لە ژەچنگی باوکم، بەڵام ناتوانم هیچ بکەم. هەمووشە لەو کاتەیە ناتوانم لە شوێنی خۆم بجوڵێمەوە. ئەشزانم دوای کوشتنی دایکم ئەچێ بۆ خوشکەکەم و دەستدرێژی لێ کات، بەڵام ناتوانم هیچ بکەم بۆ ئەویش. ئەبێت چی بکەم تا بتوانم لە ژێر دەستی باوکم ڕزگاری بکەم؟ دکتۆر پێم بڵێ ئەبێت چی بکەم؟ گرنگە تێبگەیتەوە کە تۆ ئێستا تەمەنی 30 ساڵ و 25 ساڵ نیت. هۆکاری ئەو حاڵەتەی کە تۆی تیاییت ئەوەیە کە پێشتر بێدەنگ بیت و هیچ هەڵوێستێکی وەرنەگرتووە لە کاتی ئەو ڕووداوانەیە. هەر بۆیە ئێستاش بە بەردەوامی دەبەر چاو تا دووبارە ئەبنەوە. بەڵام بۆ ئەوەی ڕزگارە بێت لەو مۆتەکانە، لە مۆلە بێ هەڵوێست مەبا بەرامبەر هەر ناشرینیەک و دەستدرێژیەک کە ئەکرێتە سەر هەر ژن و کچێک بە هەر بیانوێک بێت. بە هەڵوێست مەبە لە هەر حاڵەتێکی توند و تیژی بەنامبەر ژنان، تەنها هاتنە وەڵامی تۆ لەوانەیە ژیانی کەسێک ڕزگار بکات. بەرهەمی هاتلاند.